هاوڕێی هەموو مناڵان گورج و گۆڵە، گورج و گۆڵ. بەهبە. هاوڕێی هەموو مناڵان گورج و گۆڵ، گورج و گۆڵ. سەفەر ئەکا و ئەگەڕێ بۆ شار و بۆ شارۆچکە و بۆ لادێ. بۆ سەفەر و بۆ گەڕان توند و تۆڵە، توند و تۆڵ. کێ؟ بۆ سەفەر و بۆ گەڕان توند و تۆڵە، توند و تۆڵ. گورج و گۆڵ، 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 گورج و گۆڵ. گورج و گورج و گۆڵ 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 گۆڵ. یاخوازوو. چۆنی ناوریان؟ زۆر سوپاستان ئەکەم هاوریان. خۆشحاڵم کە من هاتووم بۆ لاتان. یەک چەپڵەم بۆ لێن. زۆر سوپاس، زۆر سوپاس. هاوریان، ئێرە قوتابخانەی کوێیە؟ کوێیە؟ هەڵۆی سەرەتایی تێکەڵا وانییە؟ زۆر چاک، ئافەرین. هاوریان، گۆرانیش خۆش زان هەمووتان بۆم بڵێن. ئادی گۆرانێک بۆ بڵێن هەمووتان. یاڵە دەی. زۆر چاکە. ئافەرین. کردم. ئافەرین، چەقوش قایم خۆتان لێن. زۆر باشە، ئافەرین، دەنگتان زۆر خۆشە. هاوڕێیان، ئەزانن چ وەرزێکە؟ وەرزی چییە؟ ئافەرین، وەرزی زستان. ئەبێ خۆتان چاک داپۆشن، وانییە؟ دەستکێش، کڵاو، قەنسڵە. زۆر چاکە، چەپەڵیان. ئافەرین، زۆر چاکە. چۆنی؟ ناوی چییە؟ سیڤا. سیڤا، سیڤا. بەڵێ. لە پۆلی چەنی؟ یەک. لە قوتابخانەی هەڵۆی سەرەتایی، وانییە؟ بەڵێ. ئافەرین. سیڤا. بەڵێ. ئێستا چ وەرزێکە؟ زستان. زستان. زستانە چی ئەبارێت؟ بەفر. چی کەش؟ باران. چی کەش؟ تەرزە. سیڤا؟ بەڵێ. حەزی لە بارانە؟ بەڵێ. ئەی بەفر؟ بەڵێ. ئەی خۆ داپۆشی وانیە؟ بەڵێ. قەمسەڵە لەبەرەکەیت؟ بەڵێ. کڵاو بۆ سەر؟ بەڵێ. دەستکێش بۆ دەست؟ بەڵێ. بۆی سەرماو نەبی وانیە؟ بەڵێ. ئافەریم. ئەی سیڤا گۆرانی زانی؟ بەڵێ. ئەدی؟ ئەی گلە بەفری سپی ئێ. چەند بێ دەنگ و جەنگ بی یاڵا دەی. کە لەو ئاسمانە بەرزا یاڵا دەی. ڕوو ئەکەیتە ئەم ئەرزە ئێ. چون چون زەوی داپۆشا دڵی من بەوە خۆشە ئای چەندە بێزارم من لە پەڵەی ڕەش و زڵگە خۆزگە دەروون و هەنا وەکو بەفری بەر هەتاو بێگەرد و ڕووناکە بوو سپی و جوان و پاکە بوو. تەواو. بەڵێ. ئافەرین یەک چەپڵەی بۆ لێن. زۆر باشە ماچێک میدی؟ بەڵێ. زۆر سپاس. چۆنی؟ دەنگە تۆزێ بەرز کەرەوە چۆنی؟ چاکی. ناوت چییە؟ ڕەواس. ڕەواس. ڕەواس ناوەکە زۆر خۆشە. ڕەواس لە پۆلی یەکی وەنیە؟ هاوڕێ سیبای؟ زانیم. ڕەواس حەزی لە شەڕە تۆپەڵە؟ نا. بۆچی؟ لەبەر نەخۆش نەکەوی. ئافرین. چی بۆ نەزیرەکی؟ ئافرین ڕەوەس جان. شەڕە تۆپەڵ خۆشە بەس چۆن؟ ئەبێ خۆ داپۆشی جوان جوان جا دەستکێشکێتە دەستێ و نەشینێ بە دەموچاوی هاوڕێکەتە وانە ئاوای باشە ڕەوەز گۆرانیش خۆش زانی ئادێ بۆ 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 باوانم بۆ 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 باوانم بیبی لەیلی چاوانم بیبی لەیلی چاوانم لە شەرم کچۆڵە یاڵا دەی لە شەرم کچۆڵە دەی دای تۆپی ڕۆحی ڕەوانم تۆپی ڕۆحی ڕەوانم ئارەقەی وەکشیلە ئارەقەی وەکشیلە یاڵا دەی دێنە سینە مەرمیلە دێنە سینە مەرمیلە ئافەرین زۆر چاکە ماچێک بەرە زۆر سوپاس. چۆنی؟ باشم. ناوت چییە؟ مەندەر. مەندەر؟ لە پۆلی کوێنە؟ ئافەرین زۆر چاک. مەندەر ئەوە چییە بەدەستەوە؟ ئەمە بۆ چییە؟ بۆ تۆ. کورە ئاخر زۆر سوپاس. دەستی خۆش بێ مەندەر جان. ماچێک بەرە. ئەی تۆ چۆنی؟ باشی. ناوت چییە؟ ڕابین. ڕابین ناخۆشە. ڕابین؟ بەڵێ. گۆرانی خۆش زانی؟ بەڵێ. ئادی بۆم بڵێ. حەلیا بلبل تاوشکا بەکلی کلی نەبوو توتی بوو. توتی چووە گوڵ بێنێ گوڵی نەواخان بێنێ. ئافەرین. زۆر سوپاس. ئەی تۆ چۆنی؟ باشی. ناوت چییە؟ مەهران. لێوە ناوەکە زۆر خۆشە. نەرۆ حەزی لە زستانە؟ بەڵێ. خۆ جوان داپۆشی باشە؟ بەڵێ. تۆ بەفرە خۆی؟ نا. ئافەرین نەیخۆی باشە؟ بڵێ بۆ ئەها قورگێتەوە من ئەو ڕۆژە تۆزێکم خوا تۆ دەست بە لە قورگم وانییە؟ قورگش مێشە نەیخۆی باش؟ ماچێک مەرە؟ زۆر سوپاس. ئەی تۆ چۆنی؟ باشی. ناوت چییە؟ سەفین. سەفین ئافەرین. ئەی تۆ؟ حەمزە. ئەی تۆ؟ مافا ئەحمەد. ئافەرین. چەپڵێک لێن بۆ هاوڕێکانم. زۆر سوپاستان ئەکەم. زۆر چاکە چەپڵێکی خاوێن بۆ خۆتان لێ. ئافەرین زۆر چاکە پاک و خاوێن باشە چەپڵێک جوان لێن. زۆر سوپاس. هاوڕێیان ئێرە بەشی هونەرە وانیە؟ حەزتان لێیە؟ لە چی؟ لە وێنەکێشان یان لە شانۆ؟ زۆر چاکە ئافەرین. گۆرانی خۆش زانن یا من بۆتان بڵێم؟ من بۆتان بڵێم یان ئێوە بۆم بڵێن؟ دەی ئێوە بۆم بڵێن دەی. بۆچ ناوریان بۆچن بۆچ گۆرانی چکەم بۆ بڵێن؟ سێو دەی سێو سێو. ئەی ها. یاڵا دەی. یاڵا دەی. زۆر سوپاستان ئەکەم دەنگتان خۆش بێ. هاورێیان من بەجێتان هێڵم. خواتان لەگەڵ. حەزتان لە شەڕ تۆپەڵە؟ زۆر چاکە. ئەی لەم بەفرە باریوە زەوی یەک پارچە زیوە نە بە دیارە و نە درەخت نە هەورازی بەرزشە هەموو لا بەفرا کبان بێ سروایە و بێ چیڤا تەپڵێکم بۆ لێ زۆر سوپاس زۆر سوپاستان دەکەم. ئەبی ئەبی کەمۆ ئاگەرچی من مناڵم تامەن هەژنۆدا ساڵم بە شوێن پەروەردە و زانین با دڵ وێڵ و عەوداڵم بۆ گوڵی باخچەی زانین وەک پاپوولەی باڵ نەخشین بێ ئارام و سرەوتم ئارەق ئاڕێژم چین چین لا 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 چۆن بوو گۆرانیە؟ دە چەپڵە. زۆر سوپاس زۆر سوپاس بۆ ئێوە خواتان لەگەڵ. زۆر سوپاس زۆر سوپاس. باشی. ناوت چییە؟ مەبەست. ئافەرین مەبەست. بەڵێ. ئێستا وەرزی سوتانە وانیە؟ بەڵێ. ئافەرین بۆ چەندە زۆر چاکە. ئەوە باران لێ نایە بەردیشی لێ نایە. تۆ حەزت لە شەڕ تۆپەڵە؟ بەڵێ. بەس نەی بە دەمچەی هاوڕێکانتا باشە؟ بەڵێ بەڵێ. دەستکێشی لێ دەست کەی. ئادەی دەستکێشەکە و زۆر جوان ئافەرین ماچێک مەی دێ؟ ئا. زۆر سوپاس. چۆنی؟ چاکی. ناوت چییە؟ شەمامە. ئافەرین تۆ بەفرە خۆی؟ نا. نەی خۆی باشە؟ بەڵێ. بۆیە قوڕگت نەیەشێ باش؟ بەڵێ. ماچێک مەی دێ؟ بەڵێ. زۆر سوپاس. ئەی تۆ چۆنی؟ چاکی. ناوت چییە؟ لێزان. لێزان ئافەرین. ئەو چەترەکە زۆر جوانە ئافەرین. ئەو چەترە دێنێ باشە؟ بڵێ بۆ؟ بۆ. بۆی باران لێو نییە و بەفریش باشە؟ باشە. دەستکەش و شوێش بە دەستکی باش؟ باش. ئافەرین زۆر چاکە ئەی تۆ چۆنی؟ چۆنی؟ چاکی. ناوت چییە؟ ڕۆژین. ماما. ئافەرین ماسک میدی؟ زۆر سوپاس. چۆن ناوریان؟ چۆنی؟ چاکی. ناوت چییە؟ خەندە. ئافەرین خەندە؟ بەڵێ. ئافەرین هەمووی پێچە زۆر چاکە بەس چەتریش بیگری بەسەر باشە؟ بەڵێ. ماسک میدی؟ ئەی ئەتۆ چۆنی؟ باش. ناوت چییە؟ نیگا. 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 ئافەرین نیگا. بەڵێ. گۆرانیی خۆشم بۆ بەڵێ. ئادی. ئەگەر دانیشتیە باخی پڕ گوڵ بێتەوە یادە گریانی بە کۆڵ بڵێ مەی هاوڕێکی کۆنە ئێستا نەزانم حاڵی چۆنە. ئافەرین زۆر چاکە ماچم بەرێ. هاوڕێیان بەفرە بارێ زۆر نەیەنە دەرەوە باشە؟ بۆی سەرماتان نەبێت. ئەگەر هاتیشنە دەرەوە کڵاو و ملپێچ و قەنسەڵە و دەستکێش و چەتری لەگەڵ خۆتان نەبێنن باشە؟ یەک چەپڵە بۆ لێن. زۆر سوپاس. چۆنی؟ چاکی. ناوت چییە؟ هەمیشە یاسین. ئافەرین. هەمیشە؟ بەڵێ. لە قوتابخانەی تۆ؟ بەڵێ. ئا لە پۆلی چەنی؟ لە پۆلی دوو. ئافرە. پۆلی دوو. ئافەریم. زۆر چاکە ئافەرین. تۆ زۆر زیریش هەمیشە. هەمیشە؟ بەڵێ. هاوڕێ زۆرە؟ ئەمە هاوڕێکتە وانە؟ زۆر جوانە و چیاگەیەتی با سێرم کات ئادێدی کوا دەموچای دی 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 لەوە چییە سێ و چاوە شینانە زۆر جوانە قژیشی ئادی تۆ دایپۆشی سەرمایە بێ کاکە سەردێ هەمیشە ئەمە ناوی چییە؟ چی؟ هەرمێ هەرمێ وەی وەی هەرمێ زۆر خۆشە ناوەکەی ئافەرین ئەمە هاوڕێتە وانیە؟ خۆشتەوێ؟ زۆر چاکە ماچێک مەگەی دەی ماچێک مەگە ئافەرین ئەی گۆران وشتوە زانی تۆ؟ هەدەی جوجڵکان و جان هەمووی خڕ و خەبارێ وردی لەو بچکۆلانە ورد ورد دەچنە کولانە ویژدانیان بۆ ئەبەم بە دڵ خزمەتیانەکەم هەتاوەکو پێ ئەگەن دوای هێلکەم بۆ ئەکەن. ئافەرین ئا بێنە با ماچێکی هەرمێکم ئافەرین بێنە ماچێکی هەرمێشکە بدەی هەرمێ هەرمێ گوناحە زۆر سپاس چۆنی؟ چاکی. ناوت چییە؟ سازگار. ئافەرین لە قوتابخانەی؟ بەڵێ. پۆلی چنی؟ سێ. سێ. سێ برا گیان زۆر زیرەکی تۆ زانی ئافەرین جلەکانت زۆر جوان ئافەرین تۆقەکانیشە ئێ تۆ گۆرانی خۆشی زانی؟ بەڵێ. بە ناوی هاوڕۆ هاوڕێ ئەبی دێ گۆرانیەکم بۆ بڵێ. چی بکەم ڕەزای گرانە زۆر ڕەقی لە من. من بەراز و تۆ بەراز بوو بە بەرازی بەم سڵقاوە ترساوە کۆڵێ بەبن و نورازی وەکەی چاوەڕێی سڵقاوەکەی. زۆر چاک. تاو. ئافەرین دەماچەکە. زۆر سوپاس. چۆنی؟ باشی. ناوت چییە؟ لەنیا. لەنیا لەنیا؟ بەڵێ. ئەو ڕەنگانەی تۆقەکانت زۆر جوانە. ئەوە چییە شین و زەرد و پرتەقاڵی و ئەوە لە ڕەنگی ژوورەکەی منە چی؟ ژوورەکەی منیش ئاوایە خانووەکەم ئا ڕەنگی زۆری تێیە. ئەی جلەکان سێ هەموو ڕەنگە جوانە. ئێ لەنیا؟ بەڵێ. تۆش لە قوتابخانەی وانیە؟ بەڵێ. ئا پۆلی چەنی؟ چوار. چوار ئافەرین زۆر چاکە برای گیان لە پۆلی چوارە خۆشتان لێیە ئافەرین زیرەکی ئەی گۆرانی خۆش زانی تۆ؟ بەڵێ. ئەدەی؟ ئاخای ئاخای بە قسەکەم من لەگەڵ تۆ هەڵ ئەکەم منی منداڵی نەوێ پڕ بە دڵتان خۆشەوێ ئەی بە قسەی دڵسۆزی خۆم هەمیشە هۆگریتم لە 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 باوەشی بە تۆشە لە ناو حەوشەی بە خۆشە دەستەکی ما گۆرانی هەڵ ئەپەڕیم بە جوانی ئەی بە قسەی دڵسۆزی خۆم هەمیشە هۆگری تۆ. ئافەرین چەپڵێکی قایم بۆ لێن. دەستان خۆش بێ زۆر سپاس گۆرانیەکە زۆر خۆش بوو لەنی یەک ماچیان کرد زۆر سپاس. ئەنقڵەش بە تۆ. ئاخر زۆر سپاس. چۆنی؟ خۆش بی. ناوت چییە؟ وەنەوشە. وەنەوشە وەنەوشە؟ بەڵێ. تۆش لە قوتابخانە؟ بەڵێ. پۆلی چەنی؟ سێ. ئافەرین زۆر چاکە. وەنەوشە؟ بەڵێ. هەڕۆ زۆرە؟ بەڵێ. چەند؟ تر زۆرە. ئەی ئەدی ناوی دوانیم پێ بڵێ. شازۆ ئیڤان. ئەی من؟ گورج و گوڵ. ئافەرین. منیش هاوڕێی تۆم باشە؟ بەڵێ. وەنەوشە؟ بەڵێ. ئا گۆرانیەکمان بۆ بڵێ. مناڵێکی ساوا بووم کەی وەک ئێستا کەوا بووم دایکم بەخێوی کردم ئەو نەبوایە ئەمردم بە لای لایە و گۆرانی ڕایژەندووم تا بەیانی بە شیری مەمکەکانی منی بە بەرهەمانی ڕەنجی لەگەڵ کێشاوم لە باوەشیا دایناوم بەرگ و جلی بۆشتوم خزمەتی زۆری کردوم چاکەی وا لەبەر چاوم هەتا لە دینیا ماوم ئەبێ دڵی نەشکێنم ئارەزووی بەجێ بێنم. زۆر چاکە ئافەرین. جوتیان لێ واڕێ؟ بەڵێ. دایک. وەنەوشە ئەو کوڵاوە بۆ بکەرە سەر. دێ یاڵە دێ دێ لاشە دێ ئاش ڕەشە بە تۆزە ڕەشەبای هەیە جوانمە یەک ماچ زۆر سوپاس. یاڵە دێ چۆنیت؟ چۆنی تۆ؟ باشم. ناوت چییە؟ میر. میر ئافەرین. میر لە پۆل چەنی؟ یەک. یەک. زۆر چاکە هاوڕێ زۆرە. بەڵێ. ئەدی گۆرانی خۆشم بۆ بڵێ. بچکۆلە یا سوور و سپی و خنجیلە ئێو. یاریەکەم بە تۆپەکەم ئێو. بە تۆپە خنجیلانەکەم. یەڵە دێ. یاری تۆپانێ خۆشە خۆشە. دڵم بۆی بە پەرۆشە. زۆر چاکە حەزی لە یاری وەرز لە یاری تۆپانەیە؟ بەڵێ. ئافەرین. زۆر چاکە ماچێکی وام کە. زۆر سوپاس. چۆنیت؟ باشی. باشی. ناوت چییە؟ لیزان. ئەدی سێرم کە؟ سلام. سێرم کە؟ منی خۆشە؟ ئاوە چییە؟ جامە. زۆر سوپاس بژیت. تۆ زۆر جوانی. ماچێک میتێ؟ کە خۆش بوو چییە؟ ئاگۆرانێکم بۆ بڵێ. مشی. سەیری ئاو بکە. یە گۆرانێکم بۆ بڵێ. پاپا کوردی. ئافەرین. زۆر چاکە. ئەوە چییە لە ملتە؟ مەلاکەیە. ئادەدی با سێریکەم. ئادی با سێریکەم. ئادەدی بێنێ. دێدی. دێ ماچێکم کە؟ ماچێکی. ماما. ئێ دە باش. چۆنی؟ چاکی. ناو چییە؟ ڕۆژان. ڕۆژان. ڕۆژان لە قوتابخانی؟ بەڵێ. پۆلی چەنی؟ پێنجەمی سەرەتایی. ئافەرین زۆر چاکە. ئەمە خوشکتە؟ بەڵێ. ئافەرین زۆر چاکە. زۆر جوان. ڕۆژان. بەڵێ. ئا گۆرانی خۆشمان بۆ بڵێ. ئەگەر نەشزانی قەی ناکەم. زۆر سوپاس. چۆنیت؟ ناوت چییە؟ شەنگە. شەنگە ئافەرین. زۆر جوان جلەکانت. پۆلی چەنی تۆ؟ یەک. چاکە. قوتابخانە خۆشە؟ تۆ تۆڵێ نیمە. ئەوەی چی دەستی پێ بکەنە؟ دەی پێ بکەنە؟ ئەوەی چییە؟ ئەی تۆ چۆنی؟ چاکە. ناوت چییە؟ میرا. ئافەرین. پۆلی چەنی؟ یەک. یەک. زۆر چاک ئافەرین. شەنگە چیتە؟ ئێ خوشکمە. ئافەرین. یەکتریان خۆشە؟ ها؟ یەکترتان خۆشە؟ بەڵێ. زۆر چاکە. ئاگۆرانێکم بۆ بڵێ. نێرگز گوڵێکی جوانە پێشەنگی بەهارانە یەڵە دێ. هەرکا نێرگز پێ ئەگا پێ ئەگا. ئیتر سەرما وا ئەکا. ڕاکە. ئافەرین. ماچێکم بکە. شەنگە جا تۆش ماچێکم بکە. زۆر سوپاس. چۆنیت؟ باشی. ناوت چییە؟ ڕێبەردارە. ئافەرین. لە قوتابخانەی تۆ وانیە؟ بەڵێ. پۆلی چەنی؟ شەشەمی سەرەتایی. زۆر چاکە ئافەرین. هەوڵ بە لە وانەکاندا باشە؟ بەڵێ. زۆر چاکە ماچێکم بکە. زۆر سوپاس دەکەم. باشی حەزەکەی پێ بکەنی ئادەی پێ بکەنی. ناوت چییە؟ لارێ. چییە؟ لارێ. ئاه لۆ ناوە خۆشە. لارێیە؟ ئا. برای گیان زۆر خۆشە ناوەکە وەزانی؟ لارێ؟ ئا. لارێ؟ ئەوە چییە؟ ئەو گوڵە. بۆ منە وانیە؟ بەڵێ. ئا دە بیکە ئەبیەوم دەی. چی؟ بیکە ئەبیەوم بەیەخەمە دەی. دەی. ئا کەوت. ئا لارێ؟ ئەمە چی بەدەستەوە؟ ئەوە جانتەیە. زۆر جوانە. لارێ گۆرانی زانی؟ ئا. ئادی گۆرانێکم بۆ بڵێ. ئالو ئالو. ئێ؟ بابا فێن هێناوە ئولومین بلو عەمە عەمومین. ئا سەما زانی وانیە؟ چی؟ لەگەڵ ئەو گۆرانیە سەما بکەیت ئا ئالو ئا وانیە؟ ئادی ئادی بیکە دێ هەستە دێ وەرە خوارەوە دێ وەرە وەرە دێڵە وەرە دێ ئینجا بیڵە دێ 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 سەماش کە ئاوا لەگەڵێ بجوڵێ. موا ئەوە ماچی دەی باش دەی بیڵێ. ئالو ئالو ئێ؟ بابا فێن هێناوە. ئێ دەی سەماکە ئەوە چییە؟ ئالو ئێ؟ ئالو ئێ؟ بابا ئێوە. ئێ یەڵە دەی ئێ ئێ ئا زۆر چاکە ئافەرین ئافەرین. چۆنی؟ چاکی. چۆنی تۆ؟ چاکی. زۆر سپاس. بەخێر بێن بۆ لام. منیش بەخێر بێمەوە باش نییە؟ ئا چونکە لە گەشت بووم لە هەولێر و دهۆک و زاخۆ مەسیف. جا بەخێراتنەوە مەکەن؟ ئەی دەدی؟ بەخێر بێتەوە گورجگۆ. زۆر سپاس دەکەم. ماچ میدی؟ زۆر سپاس زۆر سپاس. ئەوە داوای لێبوردنتان لێکەم لەو ناوە بووم چونکە مناڵانی ئێوەش هاورێ من چوون هەموویانم کرد بە هاوڕێ خۆم بۆی ئەوان ئێوە بناسن ئێوەش ئەوان بناسن باش نییە؟ ئا ئینجا لێرە خانوویەکی خۆشم هەیە ئەوە خانووەکەم پاکەنە و جوانیەکەن و ئاوا تۆ زینی دیەکە دەستکاریەکەن ئەو کاتە ڕەنگیەکەن و بۆیاخەکەن جوانیەکەن ئینجا سەماوەر مێ سەماوەر زانی چیە؟ ئافرین ئینجا سەماوەر مێ چامان لایە چا چاش مێ میوە و ئەمانە بۆ یەکە میوانەکان هاتن بۆ لام چام داوای لێبوردن ئەکەم ئێستا چام لای نییە بەس خانوەکەی خۆم هەمە باشە جا میوەش بۆ میوانەکە مناڵانی تر یەم بۆ لام تۆ ناوت چی بوو؟ داوکە ئەی تۆ؟ پاڤێڵ. پاڤێڵ ناوەکانتان خۆشە برا وانیە؟ بەڵێ. زۆر چاکە ئەوە تۆ قونسڵی لە برا وانیە؟ ساردی ئافرین ئافرین ئەوە بۆ منە گوڵە؟ گوڵەکەم گوڵی ژیانە جوانی گردن هەڵانە چۆن بۆ گۆرانیە؟ دە منە گوڵەکە منە تۆش بیکە بێخەم. چ جیاوازیەکم هەیە لەگەڵ گوڵەیا رێگەڵی گوڵی سوورمە ئە لە گوڵە مەیموون ئەچم ئە گۆرانی خۆی زانی؟ ئادی؟ کاتێ مامۆستا دەڵێ ئادێ سەبڵ ئافرین ماچی دێ زۆر سپاس ئەی تۆ گۆرانی زانی؟ ئادی؟ گوڵی باخچەی مناڵان وەکو من. بۆنیان دەکاتە ماڵان پەروەردەی ئەم چیمەنە گەشاوەی زەردەخانە دێت و دەچێ فریشتە چۆلەکەی ئەم بەهەشتە یان کەروێشکی بچووکم خنجیلە و ئێسکی سووکم. ئافەرین ماچ میدیا. زۆر سوپاستان ئەکەم بەخێر بێن. هاوڕێی هەموو مناڵان گورج و گۆڵە گورج و گۆڵ بەهبە. هاوڕێی هەموو مناڵان گورج و گۆڵ. گورج و گۆڵ. سەفەر ئەکا و ئەگەڕێ بۆ شار و بۆ شارۆچکە و بۆ لادێ. بۆ سەفەر و بۆ گەڕان توند و تۆڵە توند و تۆڵ. کێ؟ بۆ سەفەر و بۆ گەڕان توند و تۆڵە توند و تۆڵ. گورج و گۆڵ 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 گورج و گۆڵ. گورج و گورج و گۆڵ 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 گۆڵ. خواز بوو.